بابونی سری سالی نوێ و لاپێناو دەرخستنی بەهرە و توانە و دەسرنجینی خوێنکاران دوانەوەندی حەتی نیکچان بە ئامادەبوونی جێگری بەڕێوەبەری پەروەردەی کەرکووک و بەڕێوەبەری خوێندنگەکە و مامۆستایان و خوێنکاران پێشانگایەکی کلتوری و کاری دەستی کرایەوە و تێیدا کاری دەستی و بەرهەمی خوێنکاران نمایشکران و چەندین چالاکی جۆراوجۆری فۆلکلۆری و گۆرانیش پێشکەش کران. مامۆستایان و خوێنکارانیش وێ ڕای پیرۆزباییکردنی سەری ساڵی نوێ زاینی خوازیار بوون ساڵی نوێ ببێتە ساڵێکی خۆش و بەختەوەری بۆ هەمووان. بۆ گرنگدان و بەهرەی خوێنکاران و دەسرەنگینیان و هاندانیان بە مەبەستی بایەخدان بە خوێندن و ڕۆشنبیرکردنی خوێنکاران لە قوتابخانەکانی شاری کەرکووک، ئامادەی حەتینی کچان پێشانگایەکی کاری دەستی بە هاوکاری مامۆستایان و خوێنکارانی خوێندنگاکە لە سەرجەم پێکهاتەکانی شارەکە ئەنجامدرا. وەکو خۆتان بینیتان هەمووی دەستکردی کچەکانە وامان کرد بۆ ئەوەی بزانین بەهرەی کچەکان چۆن دەرکەوێ. بە گوێرەی ئەو شوێنی کە من تیاژیم، یعنی کورد و ترکمانی عەرەبی تایە، حەزم کرد کامیان کۆ بکەمەوە پێکەوە بۆ ئەوەی ئەو جیاوازیە نەمێنێ و ئینشاءڵا هەر نابێتش. سپاسی زۆر زۆر پارێزگای کەرکووکەکەم کە هەڵساوە بە جوانکردنی شاری کەرکووک. بەڕاستی چەند ساڵە ئەو جوانیەمان نەبینیوە لە کەرکووکە، ئێستا لە هەر کۆڵانێکە یا لەسەر شەقامێکە تێپەڕین دەستخۆشی لێکەین و تەمەناکەین بۆمان هەر بمێنێتەوە و 2014 ئینشاءڵا پرۆژەی جوانتر و چاکترمان بۆ کابۆ شاری کەرکووک. وەکو بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک ئامادەی کردنەوەی پێشانگای وێنە کێشان و کاری دەستی کۆمەڵی خوێندکارانی کتابخانەی ئامادەی حەتین بووین، هەر بە مناسبەی ئەوەی کە جەژنی سەری ساڵی شەو نزیک چیندا ساڵی نوێوە. بەڕاستی ئەو کارانەی کە بینیمان کاری دەستی و خوێندکارانە کارێکی ئێزگار جوان بوو، هێمایە بوو هەم بۆ مەسەلەی پەروەردەی و بەرهەمی ئەو خوێندکارانە و هەروەها هێمایەکی چاک و پەیامێکی چاشیش بوو لە ناو وێنەکانە و لە ناو کارەکانە بۆ مەسەلەی پێکەوە ژیانی نەتەوەکان لەم شارەیە. خوێنکاران و مامۆستایان خۆشحاڵی خۆیان دەربڕی و پیرۆزباییان لە هاتنی ساڵی نوێی زاینی کرد و هیواخواز بوون ساڵی نوێی زاینی ببێتە ساڵێکی خۆشی و بەختەوەری بۆ شارە خۆشەویستەکەیان و لە گەشەکردنی بەردەوامی دابێت. بۆنەی سەری ساڵەوە بە چەند ساتێکمان ماوە کە ئێمە بچینە ناو ساڵی تازەوە، ساڵی داهاتوو ئینشاءڵا ئەبێتە ساڵی خۆش و ئاشتی و تەبایی و برایەتی لە ناو شاری کەرکووکە. دواناوەندی حەتینی کردوومانەتەوە بە بۆنەی چالاکی قوتابیەکانە ئێمە پێشکەشیەکەین و هیوادارین هەموو ساڵە بتوانین زیاتر و زیاتر پێشکەشکەین بۆ پێشکەوتنی هونەر لە شاری کەرکووکە. ئێمە وەک دواناوەندی حەتینی کچان هەساین بە کردنەوەی پێشانگایەک بە یارمەتی خوێندکارەکان و ستافی مامۆستاکان. ئەم پێشانگایە کە پێک هاتووە لە شتەکانی کەوا لە کۆمەڵگای ئێمە هاتووە، ئەو کۆمەڵگای کەرکووک بەتایبەتی کەوا سێ قەومێتی سەرەکی لە ناوی عەرەب و کورد و تورکمان. ئەو پێشانگایە توانین بڵێین کە شتی زانستی، شتی ئەدەبی، شتی زۆر جوانی تایە. ئینشاءڵا ئێمە شووە خوێندکاران هەر بەدوا لە داهاتووە هەر بە پێشکەوت نەگەین. ئینشاءڵا دواناوەندی حەتینی کچان هەروە بە شتی جوانتر ئاماداکە بۆ شاری کەرکووک. خوێندکاران و مامۆستایان بەشداریمان کرد لەم پێشنگایە بە چالاکیەکی زۆر جوان. هیوادارم هەموو ساڵ هەر بەردەوام بین بە هەموو نەتەوەکان، با بڵین بە هەموو پێکهاتەکان بەبێ فەرق و جیاوازی. خۆشحاڵ بووم بەشداریم کرد بوو لەم پێشنگایە و زۆر سوپاسی خوێندکارەکانەکەم و مامۆستاکان کە بەشداریان کردووە لەم پێشنگایە و هیوادارم هەموو ساڵە دووبارە بکرێتەوە بە سەرکەوتووی. هەر لە پێشانگاکەدا خوێندکاران بە چەندین چالاکی جۆراوجۆری فۆلکلۆری و گۆرانی و هەڵپەڕکێ کۆتاییان بە پێشانگاکە هێنا. بەنا سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. پێنج سەرپەرشتیاری پەروەردەیی سەر بە پەروەردەی کەرکووک دوای خزمەتێکی زۆر بە پارێزگاکە.